بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان الی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئێمە لە خزمەت کتێبی نایابی بستان العارفینین و سبیل الزاهدین کە شێخی نەوەوی نووسیوێتی، یەکێکە لە کتابە زۆر تایبەتەکان لە پەروەردەی ئینسان. ئێمە عەرزم کردن دەرسانی پێشوو ئیمامی نەوەویمان بە ئەهلی حەدیث و ئەهلی فقه ناسیوە. لە خلالی ئەم کتابەوە ئیمامی نەوەوی وەکو مڕەبیەکی زۆر گەورە، شێخێکی زۆر گەورە کە تەربیەتی خەڵک دائەدا ئەناسین و لە خزمەتی ئەبین. دەرسانی پێشوو باسی ئیخلاسمان کرد، لێرە باسی سدقمان بۆ ئەکا ئەمڕۆ، ڕاستگۆیەتی لەگەڵ خوایە. ئەفەرمێ وأما الصدق لاپەڕە 46 فقال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. هۆ ئیمانداران لە خودا بترسن و لەگەڵ سادقانا بژین. وكونوا مع الصادقین کەلیمەیەکی زۆر گەورەیە لە قورئان. ئینسان دائما ئەگەر لەگەڵ سادق و ڕاستگۆیانا بێ ڕاستگۆ دەرەچێ، لەگەڵ خەڵکی خراپا بێ خراپ دەرەچێ، لەگەڵ ناسادقانا بێ ناسادق دەرەچێ. بۆیە لێرە پەیامێکی زۆر گەورە بە ئێمە ئەدراوە، ئەویش ئەوەیە ئەوە نییە کە تەنها ئێمە خۆمان سادق بین، سادق بین و لەگەڵ سادقانا بژین. ئینسان مەهما کان سادقیش بێ خۆی ئەگەر چوە ناو دائیرەی ناسادقانە وردە وردە ئەبێتە ناسادق. بۆیە ئەبێ هۆشیارانە مامەڵەکەین لەگەڵ ئەو کەسانەی کەوا سادقن. لە کوێ کەسێکت دۆزیەوە سادقە بیکە ڕەفیقی خۆت، لەگەڵیا بژی کە ڕەفیقی گیانی بە گیانی خۆت. وكونوا مع الصادقین. ئینسان ئەگەر لە دنیا لەگەڵ سادقانا بوو، لە گۆڕیشا ڕۆحی لەگەڵ سادقانا بوو، لە ئاخرەتیشا لەگەڵ سادقانا بوو. بۆ زۆر گرنگە ئینسانی ئیماندار وكونوا مع الصادقین لەگەڵ سادقانا ژیان بەسەر ببە. ئەفەرمێ لە ئوستادی قوشەیریەوە ڕیوایەتمان کردووە کە فەرموویەتی الصدق عماد الامر، صدق و ڕاستگۆیەتی کۆڵەکەی ئەم ئەمری دینە بریتیە لە صدق، ڕاست بی لەگەڵ خوای خۆتە. وبه تمامه، بە صدق ئەمری ئیسلام هەمووی تەواو ئەبێ. وفیه نظامه، لە صدقیشا نیظامی ئیسلامت دەسەکەوێ. بۆیە ئینسان ئەگەر سادق نەبێ نە نیظامی دینی هەیە، نە دینی تەواو بووە، نە کۆڵەکەی دینەکەشی هەیە ڕاگیرا کەوتووە. بینی ئێمەی موسڵمان و ئیماندار لەگەڵ مونافیقا چیە؟ تەنها ئەم خاڵەیە. ئەو سادق نییە، تۆ سادقی. ئەو ڕاستگۆ نییە لەگەڵ خوایە، تۆ ڕاستگۆی لەگەڵ خوایە. ڕاستگۆ بوون لە خۆ لەگەڵ خوایە زۆر گەورەیە. ئەفەرمێ وأقل الصدق استواء السر والعلانية. قوشەیری فەرموویەتی چی؟ فەرموویەتی أقل الصدق، کەمترین ڕێژەی صدق چییە؟ ئەوەیە کاتی پەنهان لەگەڵ کاتی ئاشکرا وەکو یەک بێ. طبعا ئەمە زۆر ناڕەحەتە ئینسان هەموو کاتەکانی ئەو مستەوی بێ وەکو ئینجا سادق حساب بکرێ. لە کاتێکە کەوا بە ئاشکرای چۆن نوێژ و تاعەتەکان جێبەجێ لە پەنهاناوە جێبەجێ، چۆن زمانت قسەیەکی غەڵەت ناکا لە مەجلیسێکی جوانی ئاوهایە لە غەیری وشاوە نایکا، سر و عەلانیەتت وەکو یەک. ئەمە سەرەتای سدقە کە دەست پێ ئەکا، واتە ئەو شتێک کە بە ئاشکرا ئەیکەی ئەو شتێک بە پەنها ئەیکەی وەکو یەک. موسڵمان ئەبێ زۆر پاک بێ، ناوەوە دەرەوەی وەکو یەک بێ، زۆر سادق بێ. ئەوەتا قوشەیری ئەفەرمێ ئەبێ ئەم دوو شتت ئاوا یەکسان بێ ئینجا سەرەتای سدقی تۆ دەست پێ ئەکا. ئەفەرمێ سهل ڕیوایەتی کردووە ڕەحمەتی خوای لێ بێ فەرموویەتی لا یشم رائحة الصدق عبد داهن نفسه او غیره. طبعا یشم بە یشم ئەخوێنێتەوە بە یشم ئەخوێنێتەوە لە عەرەبیە. ئەگەر وتی یشم لە بابی چوارە، ئەگەر وتی یشم لە بابی یەک. شەممە هەردووکیان هەر شەممەیە مفرەدەکەی، بەس یەکیان بە شەمیمە لێکە درێتەوە، یەکیان بە شەمەمە. بۆیە بە هەردوو شێوازەکە ئەخوێنرێتەوە. لە کتێبەکان سوتی لا یەشەم و، بەڵام لە مەلای کوردی خۆمانە زۆرتر لا یەشوم و ئەخوێنەوە، هەردووکی هەر دروست. هەندێکەوە ئەومان هەیە فعلمان هەیە لە دوو بابە دێت، ئەوە یەکێکە لەو فعلانەی لە دوو بابە هاتووە لە علمی صرفە. لە بابی یەکیش هاتووە لە بابی چواریش هاتووە و تەفسیلاتی لە علمی صرف. ئەفەرمێ بۆنی صدق ناکا کەسێک فێڵ لە نەفسی خۆی کە یا لە فێڵ لە غەیری خۆی بکە. ئەهلی فێڵ ئەهلی صدق نین. بۆیە ئەبێ زۆر ئاگادار بێ فێڵ لە ڕەفیقەکەت نەکەی، لە براکەت نەکەی، لە مەدرەسەکەت نەکەی، لەگەڵ خوای خۆتا باشە فێڵ نەکەی، لە نەفسی خۆت فێڵ نەکەی. چۆن لە نەفسی خۆت؟ ئەزان جاری وای ئینسان خۆی ئەخەڵەتێنێ، خۆت مەخەڵەتێن، ڕاستگۆ بە. طبعا ئینسان نەفسی خۆی فتوای سەیر سەیری بۆ ئەدا. چوار ڕۆژتر هەمووان ان شاء اللە بنە مەلای چاک چاک هەریەکەتان لە شوێنەکە خزمەتی دینەکەن. ئینسان ئەبێ خۆی بۆ خۆی خۆی نەخەڵەتێن. هەموومان خۆمان ئەناسین، ئەزانی بای چەنی، خۆت لێ نەگۆڕێ، خۆت لێ ئەوە نەبێ، پێت وابێ تۆ خۆت بەهەشتی و عالەمەکە هەمووی جەهەنەمی، نە ئەبەدەن. بۆیە ڕەحمەتی خوا لە سەهل بێ ئەفەرمێ بۆنی سدق ناکا کەسێک کە خیداعکە، داهەنە بە مەعنای خادعە دێ، کەسێک کەوا خدعە لە نەفسی خۆی کا یا خدعە لە غەیری خۆی کا، فێڵ لە غەیری خۆی کا، بە هیچ شێوازێ بۆنی ڕاستگۆیەتی نەکردووە. ذنونی مصری ئەفەرمێ الصدق سیف اللە، شمشێری خوا لەسەر زەویا بریتیە لە صدق، ڕاستگۆیی. ما وضع على شيء إلا قطعه، ئەفەرمێ ئەم سەیفەی خوا ئەوەندە بەهێزە بیخەیتە سەر هەر شتێک ئەیبڕێ. ئێمە زۆر کات ئەڵێین ئەڵێن مەسەلەن باشە و ئیشەمان بۆچی بۆ ناکرێ؟ ئەخر خەلەلێک لە سدقمان هەیە. ئەگەر خەلەل لە سدقی تۆیان نەبێ، ڕاستگۆیی تۆیان نەبێ، ئەو سدقە وەکو شمشێر وای بخێتە سەر هەر شتێک ئەیبڕێ. ئەگێڕنەوە ئەڵێن وەختی خۆی باوکم ئەیگێڕایەوە هەموو جارێ ئەی پیاوێک ئەبێت هەموو جارێک کوورەی ئاسنی ئەبێت جاران وەکو ئێستا نەبوو ئاسن بە ئەوە بۆ شێوازە مەعامیل و شتیوا بتوێنرێتەوە کەسێکە هات ئاگری بە قوتی ئەکرد و ئاسنەکەی لەسەر دانا حتا گەرمە بوو گەرمە بوو ئەتوایەوە دوای شتی لێ دروستە کرد یان مەسەلەن شمشێرێکیان دروستە کرد یان داسێ دارێک یان تەورێکیان دروستە کرد لەو منتیقی هەورامانی خۆمانە ئەچون ئاسنەکان گەرم ئەکرد و اینجا دوای لیان ئەدا پانەبوویەوە کە پان ئەبوو اینجا شتەکانیان لێ دروستە کرد. ئەڵێ کەسێک هاتبوو ئاسنێکی سوور کردووە دای نابوو ئەی و ئەڵڵا هەموو جارێ لێ ئەدا هەروەک خۆ ئاسن هەرچی لێ ئەدا بۆی پان نەبوو ئەڵێ نەفرێک لەوە تێپەڕی وتی ئەوە بۆچی ئاوا بۆت پان نابێتەوە وتی وەڵا ئیتر قەوەتم هەر ئەوە نێ ئەڵێ کەسەکە زۆر لەو زەعیفتر بوو ئەڵێ کە ئاسنەکەی دانا ئەڵێ یەک جار وتی ئەڵڵا تۆزە دەستی بەرز کردەوە پانی کردەوە ئەڵێ کابرا زۆری سوڕما وتی تۆ چۆن کەسێکی زەعیفی ئەوە توانیت؟ وتی ئاخر ئەڵڵایەک کە لە دڵەوە بێ جیاوازە لە ئەڵڵایە لە زمانەوە بێ واتە ئەڵڵای صدق ئەبەو شێوازەیە سیف اللە القاطع لەسەر زەویە بەڵام ئەڵڵایەک کە صادق نەبی لەگەڵیە لەزەتێک و تامێکی نابێ هیچ تەسیراتێکی نابێ بۆیە ئەبینی بە درێژایی مێژووی ئیسلامی بۆچی مەسەلەن مسلمانان هەمیشە کەم بوون بەڵام لە جەنگەکانا زۆر سەرکەوتوو بوون چونکە زۆر ڕاستگۆ بوون شمشێری خۆی لەگەڵ ڕاستگۆیانە بۆی ئەگەر ڕاستگۆ نەبی لەگەڵ خی خۆتە سادق نەبی لەگەڵ یا زۆر کات زۆرێک لە شتەکانی خۆت لە دەست ئەدەی و هێزت تیا نامێنێ هێز هێزی قسەت نییە هێزی کردەوەت نییە لاوازی چونکە سدقت نەبوو. ئەفەرمێ حارثی محاسبی، حارثی محاسبی پیاوێکی زۆر عەزیمی شافعیە لە 243 وەفاتی کردووە زۆر کەلیماتی عەزیمی هەیە محاسبی کۆمەڵە کتێبی زۆر عجائبی هەیە لە تەسکیە و تەربیەی نەفسە ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ الصادق هو الذي لا يبالي لو خرج كل قدر له في قلوب الخلق ئەفەرموێ ئەو کەسەی کە سادیقە لەگەڵ خوای خۆیە هیچ گوێی لێ نییە ئەگەر هەموو خەڵکی سەرزەوی بێن بە خراپە باسی ئەم بکەن هیچ قەدری نەمێن لای خەڵک لە پێناوی ئەوەی ئەم تربیەتی نەفسی خۆیان بکە حیچ بەلایەوە گرنگ نییە. ولا يحب اطلاع الناس على مثاقيل الذر من حسن عمله حەز ناکە خەڵکی بە کردەوە باشەکانی بزانە ولو بقدر مثقال ذرة بێ حەز ناکە کەس پێ بزانێ. ولا یکرە ان یطلع الناس علی السیء من عمله پێشی ناخۆش نیە کە خەڵک خراپەکانی ببینن فإن کراهته لذلك دلیل علی انه یحب الزیادة عندهم ئەفەرمێ ئەگەر پێی ناخۆش بوو خەڵک عەیبەی بزانن و حەزی ئەکرد دائیمە جوان بێ لە پێش چاوی خەڵک و ئەفەرمێ نیشانەی ئەوەیە مەیلی بۆ ئەوەیە کەوا خەڵک سەیری کە زیاتر خەڵک ڕێزی لێ بگرن یا باشە باسی کەن یا شتێک لەو بابەت. وليس هذا من أخلاق الصديقين ئەمە ئەخلاقی سادقەکان نییە بەو شێواز. سادقەکان بەلایانەوە گرنگ نییە چاوی خەڵک، بەلایانەوە گرنگە لە ئاسمان کێن و ڕەقەم چەنن. ئەگەر تۆ لە دنیایا ڕەقەم یەکی ئەم سەر زەویە بی کە لە ئاسمان سفر بووی چی چ سوودێکی؟ ئەگەر لێرە هیچ نەبی بەڵام لە ئاسمان ژمارەیەکی بەهێز بی ئەوە ئەهلی سدق. ئەو هەمیشە سەیری ئەوێ ئەکە سەیری ئێرە ناکە. کە بۆ ئەهلی سدق ئەوانن کە چاوی خەڵکیان پێ گرنگ نییە، نەزەری ئیلاهی بەلای ئەوانەوە گرنگ. بۆ خەڵک سەوان بە باشە باسیان کا بە خراپە لێیان دا لێیان ئەوانە مهتەم نین بەوە کاری خۆیان ئەکەن. شتێک زۆر مهمە ئاگاتان لێ بێ لە بابەتی سدقە موسڵمان بێکار نییە بە ئەندازی سدقەکەی بە ئەندازی پێکرانی ئیشەکەی. بە بیرمە جارێک گەنجێک هاتبوو ئەی وەڵا مامۆستا من وتویانە ئەگیری ئەمەوێ بڕۆم ڕاکەم. وتم بۆ کوێ ڕاکەی ڕۆڵ؟ ئەچی بۆ کوێ؟ حەزەکەی ڕاکەی بڕۆی بۆ کوێ یانی؟ کوڕی خۆم ئێمە کارمان هەیە لە سجنا کارمان هەیە لە دەرەوەی سجنا کارمان هەیە لە کاتێکا کەوا مەجالمان هەیە کارمان هەیە مەجالمان نییە کارمان هەیە ئیشەکەین کە هەمووی حەتتا ئەگەر ئێمەیان خستە شوێنێک نەمان ئەتوانی بجوڵێن ئاوا بە پێوە تەنها ئەمانتوانی بوەستێن ئەلەوێشا کاری زیکرمان هەیە و کاری دڵمان هەیە و کاری پەروەردەمان ئێمە بێکار نین بۆ کوێ بڕۆین ئەکوژرێن هەر کارمان هەیە ئەگیرێن هەر کارمان هەموو ژیانی ئێمە ئێمەی موسڵمان بێ بەرنامە نین ئەوەی کە خاوەنی پەیامی قورئان بێ دائیمە لە هەموو شوێنەکە کاری خۆی بە تایبەتی ئەهلی سدق هیچ بەلایەوە گرنگ نییە زۆر تەبیعیە بەلایەوە با خەڵک چیە گاڵتە بکە ئەوە کەی مشکلەیە ئەو ئەو هەدەفەکە دائیمە ململانێی جەنگێتی چەنێ لای خوا بە ڕاستگۆ حساب بکرێ. بۆی ئەهلی سدق زۆر مهمە بتوانن سدقەکەی خۆیان دابمەزرێن ڕاستگۆ بن. ئەزانن سدق بە ئاسانی دەستگیری ئینسان نابێت لە خۆتەوە دەست ناکەی بڵێ وەڵا با بمە کەسێک لە سادقەکان نابێ بێت جەنگکەی لەگەڵ نەفسی خۆتا جەنگکەی ئەو خراپانەی کێنەڕێت و نەفست حەزی لێتی ئەتێ بڕ مەیکە لێی گەڕێ ساغ بەرەوە بۆ خودا کاتێ ئەخەوی یەک خەیاڵی خراپە خەتەرەی نەکردوە بە زێنی تۆیا خەیاڵی چاک نەبێ لەو کاتێک کەوا لەناو نوێژای هەر ئەگەر خەیاڵی هاتبێتە زەینت خەیاڵی باش بووە ئەبەدەن خەیاڵی خراپ نەهاتووە ئەو کاتێک کە دانیشتوی کتێبێکت خوێندۆتەوە لە خزمەت کتێبێکا بووی سدقت هەبووە و لەبەر خاتری خوا کردووتە سادق پلەیەکی زۆر بەرزە لە موخلص گەورەتر ئەگەر ئیخلاصت تەواو کرد لە دڵتا ئەچیتە پلەی کێ پلەی ئەو کەسانەی کە سادقن سادقەکان ئەوەندەیان دڵی خۆی حازر کردووە کەوا ئیخلاسیان پێ بووە گەشتونەتە پلەیەکی وا لە هەموو لەحزەیەکە ئیخلاسەکە هەر هەیە و سدق و ڕاستگۆیەتی و متمانەیان بە خودای خۆیان هەیە. ئەفەرموێ قیلێ وتویەتی اذا طلبت الله تعالی بالصدق اعطاک مرآة تبصر فيها كل شيء من عجائب الدنيا والآخرة. هەندێک لە ئەهلی گەورەی تەسەوف ئەوان فەرمووە فەرموویان ئەگەر بە ڕاستگۆیانە داوا لە خودا بکەی خودا هەرچی شتە پێت عەتا ئەکات تەنانەت ئاوێنەیەکت پێ عەتا ئەکا واتە چاوت ڕۆشن ئەکاتەوە هەرچی عەجائیباتی سەرزەویە دنیا و ئاخرەت هەر هەمووی ئەبینی ئەخوێنیتەوە دیراسە ئەکەی چاوت ئەکرێتەوە ئەهلی سدق پلەیەکە کە چاوی دڵیان ئەکرێتەوە، کە چاوی دڵیان کرایەوە قەت ناخەڵەتێن، کافر ناتوانێت بیان خەڵەتێنێ، ئەبنە کەسانێکی زۆر ڕاست لەناو کۆمەڵگە، هەدەفەکەیان دیارە ئیشەکەن، ئیتر خۆ ئەم ئیشە گرنگ نییە لە کوێیە و لە چیایە. سە تۆ تەسەور کەن ئێمە با بڵێن ئەم حوجرەمان هەیە، فەقێیەکمان هەیە کاغەزێک لەوێ کەوتووە هەڵی ئەگرێ، باشە لەبەر خاتری خوا هەڵی گرتووە، سدقی خۆی جێبەجێ کردووە. فەقێی ترمان هەیە قاپەکان ئەشوا بە سدق. فەقێی ترمان هەیە سەر ئەخاتە سوجدە دوعا ئەکا بۆ براکانی بە سدق. فەقێی ترمان هەیە کتێبەکانی لەبەر ئەکا دێت و ئەڕوا بە سدق. کەسێک ترمان هەیە دەرس ئەڵێتەوە بە فەقێکە بە سدق. بنیاتی کارەکەی تۆ لەسەر سدقە، سەر خواناسیە. ئا ئەم خواناسیە بەڵام چۆن هەموو لەحزەیە چاوم لە خودا ئەبینم. وەڵاهی ئەگەر ئینسان ئەم تەڵەبانە بە سدق کا لەگەڵ خوایە و ڕێ ڕاک بێ و ڕاست بێ ئیلا خوا جل جلاله چاوی بەسیرەتی ئەکات کە چاوی بەسیرەتت کرایەوە ترى ما لا يراه الناس شتانێک ئەبینی هەست پێ ئەکەی دەرک پێ ئەکەی کە خەڵک دەرکی پێ ناکە بۆ هەموو کاتێک کە فیتنەیەت ئەزان کە فیتنە دێ خەڵک هەمووی تێ ئەکەوێ ئیلا ئەو کەسە نەبێ کە سادقە لەگەڵ خوایە تێ ناکە. کە فیتنەکە ڕۆژ ئینجا هەمووی ئەزانێ فیتنەیە، ئەو کاتە هیچ بەهایەکی نییە. سەرەتای فیتنە بۆ هەر وڵاتێ بۆ هەر شوێنێک کە ڕوو ئەکا، سادیقەکان ئەوانەن کە تێ ئەفکرن خوا چاویان ئەکاتەوە چاوی دڵیان و ناکەونە ناو فیتەنەکان. ئەفەرمێ جونەیدی بەغدادی ڕیوایەتێک لەوە ئەکات. طبعا جونەیدی بەغدادی خوشکەزای سەریی السەقەتیە، سەریی السەقەتی. ئەوانە ئەولیای زۆر گەورە گەورەن لە زنجیرە وتاری ئەولیاکانە باسی هەردووکیانم کردوو هەم خاڵ و هەم خارزە بە هەولێری لە ئێوە خارزە خار و خارزە هەردووکیان باس کردووە سەری و سەقەتی ئەوە خاڵەکەیە باشە خارە خارزاکەش بێتی لە جونەیدی بەغدادی جونەیدی بەغدادی یەکێکە لەو کەسانەی کە علمی تەسکیە و تربیە و تەسەوفی ڕێکخست پیاوێکی زۆر عەزیمە لە ئومەتی ئیسلامیە تەبەن پیاوێکی زۆر گەورەیە لە ساڵی 294 وەفاتی کردن 294 کۆچی هەزار و ئەوەندە ساڵ لەمەوە پێش ئەفەرمێ صادق يتقلب في اليوم 40 مرة لە یەک ڕۆژە 40 جار گۆڕانکاری بەسەرا دێ بەڵام مڕائی يثبت على حالة واحدة 40 سنة لەسەر یەک شێواز ئەوەستێ بۆ ماوەی 40 ساڵ هەر وەکو خۆیەتی. مەبەستی چییە ئەمە؟ شێخی نەوەوی بۆمان ئەم مانای ئەم قسەی جونەیدی بەغدادی ئەکا ئەفەرمێ قلت معناه أن الصادق يدور مع الحق ئەفەرمێ صادق ڕاستگۆکان لەگەڵ حەقا ئەگەڕێن كيف كان لە کوێ بێ ئەوان لەوێن فإذا كان الفضل الشرعي في أمر ئەگەر فەضلێکی شەرعیان بینی لە شتێکە عمل به وإن خالف ما كان عليه باشە ئەمرێکی شەرعی ئێستا بینیوە شوێنی ئەکەوێ با هەموو عمری شوێن ئەوە نەکەوتبێ کە زانی ئەمەیان ڕاستە شوێن ڕاستەکە ئەکەوێ وخالف عادته پێچەوانە عادەتی خۆی ئەجوڵێتەوە هیچ گرنگ نییە بەلەو عادەتی چۆن هێناوە وإذا عرض أهم منه في الشرع ئەگەر شتێکی مهمتر لەو دەستگیری بوو لە شەرعا ولا يمكن الجمع بينهما نەشی ئەتوانی هەردووکیان بکە انتقل إلى الأفضل ئەچێ بۆ ئەفضلترێک ولا يزال هكذا بەردەوام ئەگۆڕێ ئەفەرمێ سەت حاڵ هەزار حاڵ زیاتری بەسەرایە لە ڕۆژێکە تەبیعی هەر یەکێک لە ئێمە ئەگەر دوکانێکی هەبێ با بڵێن گوڵە بە ڕۆژە بفرۆش ئەگەر بزان بێن ناو کەکولەکە بفرۆشێ قازانجی زیاترەکە دوکانەکەی ئەگۆڕێکە بە ناو کەکولە ئەگەر زانی فستق قازانجەکە زۆر دەچێ بۆ فستق ئەگەر ئەمە دوکانی چەرەساتی مەسەر دانا یەک نوع باشە تاعات و عیباداتیش ئاوە کەسێکەوە ئەهلی صدقە گۆڕانکاری بەسەر ئەنواعی جۆری عیبادەتی ئەهێنێ لێرە ئەوە ئەکە لەوەیان باشترە بین ئەچێ ئەوە ئەکە ئەوی تر باشترە بینێ ئەوە ئەکە شتێک ئەبینێ لە پێچەوانەی هەموو عادەتی خۆیەتی بەزانە خێر لەوەیە جێبەجێیەک ئەزان پیاوە گەورەکان هەمویان بەو چەشنە بوون ڕەحمەتی خوا لە شەعراوی بێ کوڕەکەی ئەگێڕێتەوە فەرمی جارێکیان چوینە لەگەڵ باوکمە ئەڵێ چوینە منتیقەیەکەوە باوکم وتاری دا طبعا شەعراوی مفەسیری گەورەی قورئان کە کولیە تەواوەکە طبعا شەعراوی کە لەو کەسانی دەرەجەکانی لە پەنجاکانایە کە کولیە عەرەبی تەواوەکە دوانزە ساڵ دانیشێ لە خزمەتی تەفسیری قورئان دوایێتە دەرەوە تەفسیر بۆ خەڵکێک ئەڵێ کە وتیان شەعراوی هاتووە ئەڵێ مکابەرەی گەورە گەورەیان هێنا دایان نا ئەڵێ خەڵکەکە ئەوەندە زۆر بوو کار لەوە تەجاوەزی کرد ئەڵێ مکابەرەی تریان هێنا مکابە ڕێگەکان هەموو گیرا ئەڵێ وەهای لێ هات ئەو منطقەیە بە کامیلی حەڕەکەی سیارەتیان نەما لەبەر خەڵک ئەڵێ هەر مکابەریان زیادەکە هەر خەڵکە هات لەبەرەی باوکم وتارەدا ئەڵێ کاتێک کە لەوێ تەواو بووین و دەرچوین ئەڵێ ئێوارە فریا نەکەوتین لەبەر قەرەباڵخی و ئەوانە نوێژی ئێوارەمان پێ نەکرا لە شوێنەکە بە جەماعەت ئەڵێ کە چوین جەماعەت تەواو بوو ئەڵێ کە جەماعەت تەواو بوو لە خزمەت باوکمان نوێژم کرد چاوەڕێمانە کە بچیمە ماڵێک لەوێ نان بخۆین ئەڵێ باوکم سێرم کرد دەستی پێ کرد جلەکانی خۆی هەڵکرد زێرابەکانی مزگەوت و سەراوەکانی دەست کرد بە پاککردنەوە ئەڵێ پێم سەیر بوو وتم باوکە با من جێبەجێ کەم وتی ڕۆڵە تۆ هەقە بەسەر نەفسی منەوە نەبێ ئەوە کاتێ ئەو خەڵکە زۆرە هات و بەو شێوازە نەفسم ئاوای لێ هات ویستم ئاوای لێ بکەمەوە ئەها یەتەقەلەبوو لەوێ ئەو ئیشە ئەکا ئەو عالەمە لێ کووە بێتەوە لێرە ئەم خەیرەی.